مۆسا من جارێک شتێک کترم بە چاکۆ نووسرااو و ئەم دکتۆرایی بەڕاستان ساختەیە، وەڵامی بەڕاستان چێ بۆ بەڕێزانە. وەڵا ئەوانەیەوا دەڵێن بە دەری خەنکە ساختەی خۆ ئاسانەمارستێر و دکتۆراشم لە جامعی تگرێتێناوە تکریت لە وڵاتی عێراقا زۆر دوور نیە لە هەولێرەوە، یا لە سلێمانی و بە دو سعات دەچیتە تکریت. هەوو من بە ئاشکرا لە کەناڵی ئاسمانەوە دەڵێم مادستێر و دکتۆرام لە جامعی تکریت هێناوە و هەردووچی بە ئیمتیاز هێناومە بە پلەی یەکەم بە فەزڵی خوای گەورە. هر کسی گمانی لقصه کن هی یعنی بهتر من بوده که او تکلی دور نباب شده.